خۆشەویستان لە تەوەرەی دووەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکی گرنگی کۆمەڵایەتیەکەین ئەویش بریتیە لە خۆ گونجاندنمان لەگەڵ کەسانی دەوروبەر بێگومان ئێمە هەم لە چوارچێوەی خێزان ژن و مێرد پێکەوە دایک و باوک لەگەڵ منداڵ منداڵ لەگەڵ دایک و باوک دواتر گەورەتر بۆ خزم و کەس و کار و دواتر بۆ دراوسێ و بۆ ئیش و کار و ئەو تاکانی بەریەککەوتنمان هەیە ڕۆژانە لەگەڵیاندا زۆر گرنگە زۆر پێویستە ئێمە خۆمانیان لەگەڵ بگونجێنین جا بزانین چۆن لەسەر چ بنەمایەک بە چ پێوەرێک ئەوانە کێن دەبێ خۆمانیان لەگەڵ بگونجێنین ئەوانە کێن ئەبێ لە شوێنێکا پەیوەندیەکانمان لەگەڵیانا کۆتایی پێ بێنین ئەمڕۆ ئەم بابەتە گرنگە گەنگەشە ئەکەین شرۆڤەیەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا کوردە ئەحمەد توێژەری کۆمەڵایەتی کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمان میوانە. مامۆستا بەخێر بێیت. زۆر سوپاس. زۆر بەڕێزن سڵاو ڕێز بۆ جەنابتان و بۆ تەواوی بینەر و بیسەرەکانتان. دەستپێکی ڕۆژێکی خۆش. ئەگەر لەوە دەست پێ بکەین لەسەر چ پێوەرێک و لەسەر چ بنەمایەک ئێمە خۆمان لەگەڵ کەسانی دەوروبەر بگونجێنین؟ لە ڕاستیدا بابەتی گونجاندن ئەو بابەتەیە کە بە مانای ژیانکردنی مرۆڤ دێ لەو ژینگە کۆمەڵایەتیەی کە ژیانکردنی تیاکە لە ڕێگەی ئەو چالاکی و ئەو ئەزموونانەی ڕۆژانەیەوە و ئەو باکگراوندە مەعریفییە و ئەو پەروەردە خێزانیەی کە وەری گرتووە هۆکارێکە بۆ ئەوەی گونجاندنی پرۆسەی ژیان کردنی ئاسان بکە لە لایەن تاکەکان چونکە خودی تاکەکان مرۆڤ لەو کاتەی کە دێتە دنیاوە ئەگەر کەش و هەواکەی بۆ گونجاو نەبێ و ژینگەکەی بۆ فەراهەم نەبێ دەبینی لە سەرەتای لە دایک بوونەوە بەرکەوتنی هەیە لەگەڵ ڕێژەی گونجاندنی ئایا خانەوادەکەی بە چ شێوازێ پێشوازی لێ دەکەن چ ئامادەکردنێکیان کردووە چ ژینگەیەکی گونجاویان بۆ ئامادە کردووە بۆ دۆخی مناڵەکە کەواتە لە سەرەتای لە دایک بوونی مرۆڤەوە هەتاوەکو قۆناغەکانی ژیانکردنی سەرجەم ئەو پرسەی کە زاڵە بەسەر ژیانکردنا پرسی گونجاندنە گونجاندن لە ناو خێزان دواتر لە ناو قوتابخانە و دواتر لە ناو ئەو گروپە ئەو ڕێکخراوانەی کە کاری تیاکە بە تەواوی کۆمەڵگا بۆیە گونجاندنەکە یەکەم جار لە ناو خێزانەوە دەست پێ دەکات چۆن خێزان هاوکار بێ پشتیوان بێ بۆی گونجاندن لە تاکەکانە دروست بکە یەکەم پاڵنەر بۆ گونجاندنیش لە ناو خێزانە تەبایی نێوان دوو هاوسەرەکەیە دروستبوونی تەبایی نێوان دوو هاوسەرەکە خودی خۆی ژینگەیەکی گونجاو فەراهەم دەکا بۆ گونجاندنی مناڵەکان، بۆ گونجاندن و پێگەیاندنی ئەو تاکە، چونکە بمانەوێ و نەمانەوێ مناڵ لە سەرەتای ساڵەکانی یەکەمی تەمەنیدا ئەوەندە پەیوەستە بە خێزانەوە ئامادە نییە بە هیچ شێوەیەک لێی دوور بکەوێتەوە هەتا ئەم دۆخە لەگەڵ گەورەبوونیا لەگەڵ تێپەڕبوونی تەمەنیا بە گونجاندن بە کارلێکە کۆمەڵایەتیەکە وای لێ دەکا کە چاالکیەکانی لە ناو خودی خێزان و بگوازێتەوە بۆ دەرەوەی خێزان، بۆ گروپی هاوڕێکان، بۆ قوتابخانە و دواتریش بۆ ناو خودی کۆمەڵگا. بۆیە پرۆسەی گونجاندن بە مانای ژیانکردنی هەر تاکێک دێ لە خودی پرۆسەی ژیانە کۆمەڵایەتیەکە، لە خودی ئەو ژیانە کۆمەڵایەتیەی کە دەیەوێت، کە ویستی هەیەتی. بۆیە یەکەم فاکتەر بۆ گونجاندنی کەسەکان ئەوەیە یەکەمجار لەگەڵ خودی خۆی بگونجێ، خواستەکانی خۆی بدۆزێتەوە، ئامانجەکانی خۆی چییە، ئەمانە هەر هەمووی کە یەکێکە لە بنەماکانی خێزان لە پەروەردەی خێزانیەوە وەری دەگرێت، چۆن وا بکەین ڕادەی گونجاندنی، ڕادەی دروستکردنی پەیوەندییەکانی وەکو بەڕێزتان فەرموودان چۆن جیاکردنەوە بکات لە نێوان پەیوەندییە باشەکان و ئەو پەیوەندیانەی کە ژەهراوین، کە نادروستن، چۆن ئەم بابەتانە هەمووی فەراهەم بکا بە دڵنیایی و لە ئەزموونکردنی لە پەروەردەی خێزانیەوە لەگەڵ ئەو ژینگە کۆمەڵاتیە کە تاکەکە تیایا مومارەسەی ژیان دەکا سەرجەمیان لەو ئەزموونانەوە وەردەگرێ و دواتریش ڕەنگدانەوەی دەبێ لەسەر ئەو ئاستە مەعریفەی هەیەتی و ئەو پەیوەندیانەی کە بونیادی دەنێ. زۆر باش مامۆستا ئەو لێکەوتە خراپانە چین کە کەسێک خۆ گونجاندنی نییە لەگەڵ دەوروبەرەکەیدا لەگەڵ خێزانەکەیدا لەگەڵ خزمەکانیدا یانی لێکەوتی خراپی چیە بۆ خودی خۆی و بۆ دەوروبەریشی. ڕاستە. یەکێک لەو گرفتانەی کە بە شێوە گشتیەکەی لە کۆمەڵگەی مۆدێرنا ئێستا بە شێوەیەکی گشتی هەیە ئەوەیە بەرژەوەندی تاک زاڵە، بەرژەوەندیە تاکەکان زاڵن و ژیانکردن بە شێوەی تاکگەرایی بە شێوە گشتیەکەی بەربڵاوە لەسەر ئاستی جیهان ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە بەرژەوەندی تاکەکەسی بۆ بۆتە بنەمایەک بۆ دروستکردنی پرۆسەی دروستکردنی پەیوەندیەکان و دواجاریش گونجاندنەکە لەسەر بنەمای بەرژەوەندیەکانی خودیە بۆ بنیادنانی پەیوەندی کار بێ، پەیوەندی هاوسەرگیری بێ، بە هەر پەیوەندیەکی تر بێ، بنەماکە بۆتە بنەمایەکی بەرژەوەندی خواست. لە کاتێکا هەندێ پرۆسە هەیە، هەندێ پەیوەندی هەیە وەک پرۆسەی هاوسەرگیری، ئەوە پێویستیەکی ژیانە، پێویستی بە بەرژەوەندی نییە، بەڵام. دنیای مۆدێرن وای خواستووە کە بەرژەوەندیە تاکەکان زاڵتر بن بۆی دەبینی لێرە ئاستی گونجاندنەکان زۆرێک لە جیاوازی هەیە ئەگەر بەراورد کەین بە چەند ساڵێک لەمەو پێش ئەوەی کە گرنگترین شت بوو لەسەر ئاستی جیهانی ئاسایشی نەتەوەیی بوو ئاسایشی زەوی بوو ئێستا بەڵام ئەگەر بەراوردەکە ئێستا بکەین دەبینی هەریەکە بۆ پێشکەوتنی خۆی ئەو ئاڕاستەیە گرێتە بەر کە بەرژەوەندیەکانی دەیخوازێ کە تاکخوازیەکە دەیخوازێ بۆیە خودی چەمکی گونجاندنەکە لە خودی مرۆڤا گۆڕانکاری بەسەر هاتووە. ئەگەر دیقەت بەین ئەمە دەرئەنجامی ئەوەیە کە کێشەی کۆمەڵایەتیەکان زۆرە و گرفتە دەروونیەکان زۆرە و ئەو گرفتانەی کە تاک تیا ئەژی زۆرترن بە بەراورد بە ساڵەکانی تر. چونکە بتەوێ و نەتەوێ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵاتیە بە خۆی و پەیوەندیەکانی و ژینگە کۆمەڵاتیەکەوە دەتوانێ ژیانێکی تەندروست بەڕێ بکا. ئەگەر گرفتێک هەبێ لەمانەیە حەتمەن کاریگەری دەکاتە سەرەوە. بۆیە دەبینی ئێستا ئێمە لە دەرئەنجامی لێکەوتەکانی نەگونجانەکەیان دەبینی پەیوەندیە کۆمەڵاتیەکان کاڵتر بوونەتەوە، پەیوەندیە نێودەوڵەتەکان کاڵتر بوونەتەوە، تەنانەت خودی پەیوەندی نێوان هاوسەرانیش کاڵتر بۆتەوە، چونکە ئەوەندەی ئەگەڕێن بەدوای بەدیهێنانی خواستەکانی خۆیانە ئەوەندە بیر لەوە ناکەنەوە گونجاندنە هاوبەشەکە لە نێوانیانە زیاد بکەن. ببورن. یەکەم هەنگاو بۆ ئەوەی کە گونجاندن دروست کەین چۆن خۆمان قبوڵ بێ بە ویست و ئارەزووەکان و تواناکان و دیاریکردنی ئامانجەکانی کە هەمانە کە خۆمان ناسی و خۆمان زانی چی پێویستیە بۆ ئێمە چی حاجەیەک هەیە بۆ بۆ ژیانکردنی کۆمەڵاتیمان دەرفەتمان دەداتێ ئاسانتر دەمانداتێ بۆی ئەو کەسانەی کە خواستی وەکو ئێمەیە زووتر بیدۆزینەوە یانی تاکێک لەناو گروپێکا کە ویست و ئارەزووەکانی خۆی دیاری کراو بێ دەزانێ لەو گروپە چی دەوێ دەزانێ لەو کۆمەڵی کاری تێدەکا کە شوێنی کارکردنە کە دامەزراوەیەکی فەرمیە دەزانێ چی دەوێ بەڵام کات تاکێک کە ویست و ئامانجەکانی دیاری نەکردووە تەنها دەیەوێت وەک بژێویەکی ژیانی وەکو سەرچاوەیەکی مادی سەیری پرۆسەکە کات دەبینی هەرچی شتێک بێتە بەردەستی وەکو ڕۆتینێکی ڕۆژانە بەڕێی دەکا تام و چێژێکی لێ نابینێ بۆیە گرنگترین شت لە ناو ژیانکردنی مرۆڤەکانە ئەوەیە ئاستی گونجاندنەکانمان و گونجاندنی خودیمان یەکەم جار لەگەڵ خۆمان ئاش بینەوە چیمان پێویستە بۆی بتوانین ئاسانتر کەسانی تر قبوڵ بکەین و ئەو کەسانەشی کە هەیانە گرفتیشیان هەبێ و کێشەشیان هەبێ خاڵی لاوازیشیان هەبێ کە بە دڵی من نەبێ بەڵام لەبەرئەوەی ئێمە گونجاندنمان ئەوێ یەکتر قبوڵ کردنمان ئەوێ ئەو پرۆسەیە ئاسانتر ئەکا بۆ ژیان کردنە کۆمەڵاتی هاوبەشەکە بۆیە ئەوەی کە بەرچاو ڕوونی پێویستە ئەوەی کە گرنگی پێویستە ئەوەیە ئێمە لە هەموو قۆناغەکانە یارمەتی تاکەکانمان بین لە دروستکردنی پرۆسەی گونجاندنا بەداخێکی زۆرەوە ئێستا سیستمی پەروەردە هۆکارێک نەبووە بۆ ئەوەی ئەو پاڵنەرە کۆمەڵاتیانەی کە پێویستەکە بۆ ژیانی تاک فەراهەمی بکە بۆی ئەو زروف و بارودۆخی کە هاتۆتە بەردەست و ئەم پڕکردنەوەی پێداویستی گونجانە تەنها بە خێزان پڕ نابێتەوە، بەڵکو دامەزراوەکانی تریش تەواوکەری ئەم وەزیفەی ئەون، تەواوکەری ئەم پرسە گرنگەی کۆمەڵایەتییەن. بۆیە دەبینی ئەگەر بەم شێوەیە بەردەوام بێت لێکەوتەی زۆر زۆر خراپتر ئەبینین بەهۆی نەبوونی گونجاندن و زاڵبوونی خودی بەرژەوەندیە خودیەکان وا ئەکات کە ئاستی گونجاندنی نێوان تاکەکان بەرەو کەمبوونەوە بچێ. باش مامۆستا کوردە خۆشت ئاماژەت پێکرد مرۆڤ کائینێکی کۆمەڵایەتیە، بەڵام کۆمەڵایەتی بوون لەوە چێ لە هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست جیاواز بێت لە وڵاتانی ئەوروپا و کەنەدا و ئەمریکا. تا چەند ئەم کۆمەڵایەتی بوون یانی لێرە زۆر جار بابەتە کۆمەڵاتی بوونەکەمان ئەوەندە زۆرە جاری وایە هاوکە پێویستە تەداخول کردن لە ژیان یەکتری لەم ژینگەیە کە کۆمەڵایەتی بوون بەهێزە هەرچەنە کەمێک لاواز بووە بەڵام بەراورد بە وڵاتانی ئەوروپا هەر بەهێزترە. بەراورد ناکرێ ئەوەندە جوانترە ی ئێمە. باش ئەمە تا چەند گرنگە خۆ گونجاندن تیایا ئەکتیڤتر بێ و ئەو ڕێگانەی کە خۆتی پێ ئەگونجێنی وردتر بێ لەگەڵ تاکێک لە ئەوروپایا؟ دروستە. یەکێک لەو شتە جوانانەی کە لە کلتوری پێشووترمانا هەمان بووە ئەوە بووە کە سنووربەندیمان هەبووە یانی پەیوەندی نێوان دوو هاوسەر ئەگەر گونجاندنەکەشی تا ئاستێکی پێویست نەبووە، هەموو ئەو کەسانەی کە دەیانویست پەیوەندییەکە بەرەو باشتر بەرن، دەستێوەردانەکە بە نیەتی باشە بووە. یانی پاڵپشتی دوو هاوسەرەکە بوون بۆ ئەوەی درێژە بە پەیوەندی هاوسەرییان بەن، بۆ ئەوەی بگەنە قۆناغێکی جێگیر و ئارامی لەناو پرۆسەکە. بەڵام ئێستا ئەگەر بەراوردەکە بینینەوە، سەیرەکەین دەستێوەردانەکان ئەوەندە جیاوازتر بوون، هەمیشە بۆ بەرژەوەندییە خودییەکان دەستێوەردانەکرێ لە نێوان پەیوەندییەکانا یانی بە جۆرێکی لێ هاتووە ئێستا لە هەرێمی کوردستانا هۆکاری سێهەمی جیابوونەوە دەستێوەردانی کەسانی ترە یانی بۆتە هۆکارێک دەستێوەردانەکە بە نیەتە باشەکە نیە کە پێشتر هەمان بووە بەو نیەتەیە کە دەیەوێت پەیوەندیەکە بەرەو شلۆقی بەرێ. و ئارامیەکە تێک بدا بۆی هەست بە دەستکەوت بکا لە کاتێکا ئەمە یەکێکە لە بنەما هەڵەییەکان کە لە پەروەردەوە لە غیابی پەروەردەوە ئەم ئەم هۆکارە دروست بووە بۆیە دەبینی ئەگەر بەراورد بکەین بە وڵاتانی جیهان هێشتا ئێمە لە ئاستێکی باشین هەم لە ڕووی گرفتە دەروونیەکانەوە باشترین هەم لە ڕووی پەیوەندیە کۆمەڵاتیەکانەوە باشترین تەنانەت لە نێوان خودی ئەو گرفتانەی کە هەشمانە باشترین چونکە هێشتا بنەمای یەکتر قبوڵکردن لەم کۆمەڵگا وجودی هەیە ئێمە هەر هەموومان یەکترمان پێ قبوڵە بەوەی کە جوان بین، بەوەی کە ناشرین بین، بەوەی کە تەواوکەری یەکتر بین، بەوەشی کە پێویستیەکانی یەکتر پڕ بکەینەوە، بە هەموو شێوەکان یەکترمان قبوڵە. ئەمە یەکێکە لە خاڵە جوانەکان کە پێویستی بە خزمەتە بەڕاستی، چونکە ئەوەی کە ئێستا ماوەتەوە بە سەروەریمان ئەوەیە کە یەکترمان قبوڵە. بۆیە گەشەدان بەمە، دروستکردنی ژینگەیەکی کۆمەڵاتی باشتر بۆ نەوەکان، و دەرفەتی گونجاندنەکە بۆ هاوسەران، بۆ پەیوەندییە کۆمەڵاتییەکە وا دەکات کە ئارامییەکی زیاتر بەدەست بێنرێ. ئەگەر بەراوردێ بکەین لە نێوان ئەو ساڵانەی کە لە هەرێمی کوردستانا گرفت هەبوو مووچە نەدەدرا چەند لە ساڵی نەوەتەکانا ڕێکەوتی کرد کە هەمان شێوە دۆخی نەخوازراو بێتە پێشەوە مووچە نەدەدرا بەڵام لەو سەردەمەیا مامۆستایان بە شکۆمەندیان ئەبینی کە مووچەش نەدرێ بچنە ناو قۆناغەکانی خوێندنەوە، بەڵام ئەگەر بەراوردەکە بکەین بە ئێستا لەبەرئەوەی پێویستیەکان گۆڕاون، سەردەمەکە گۆڕاون و دەزانی دەستێک هەیە لە پشتیەوە بۆی هۆکار بێ بۆی دۆخەکە وا بخوازێ و ئەم دەستە من تەنها بە هۆکاری ناوخۆی نابینم بەڵکو بە هۆکاری دەرەکیشی ئەبینم چونکە هەر کۆمەڵگەیەک بتەوێ لە ناوی بەری ڕێگەی پەروەردەکردنەوە دەتوانی دەستی بۆ بەری پەروەردەکە بەرەو شکست بەرە دواتر ئەو کۆمەڵگەیە خۆی خودی کۆمەڵگەکە بەرەو لەناوچوون دەچێت بۆیە ئێمە وامان لێ هاتووە ینی کۆمەڵگەی ئێمە وای لێ هاتووە ڕاستە کۆمەڵێک ئیمتیازاتی جوانمان هەیە بەڵام خاڵە لاوازەکان زۆر زەقەکەینەوە ئێمە هێشتا کۆمەڵگەیەکی جوانین کلتوری پێکەوە ژیانمان هەیە ئێستاش ئێستاشی لەسەر بێ ئەو کەسانی کە کەمە نەتەواتین پێگەیەکی جوانیان هەیە لە ژیانی یەکترا یاخود لە لە گەڕەک و لە کۆڵانەکانە کاتێک کە کەسێک ئەبینی دینەکەی تۆ جیاوازە یانی بچووکترین شت کە دینەکەشی جیاوازە بەڵام لە مەراسیمە دیمەنەکانە بەشداری یەکتر ئەکەین یعنی پیرۆزبایی لەگەڵ یەکتر ئەکەین ئەم یەکتر قوبوڵکردە یەکێکە لە فاکتەرە جوانەکان کە بەرهەمی گونجاندنە کۆمەڵایەتیە درێژخایەنەکەی لە ناو ئەم کۆمەڵگە بۆیە هەتا پێمان ئەکرێ دیوە جوانەکان قوڵتر بکەینەوە بۆ ئەوەی هۆکارێک بین بۆ چارەسەرکردنی گرفتەکان چونکە گرفتە کۆمەڵاتیەکان هەن بەڵام ئەوەندە زەق نین کە هۆکارێک بێ بۆی بڵێ تەواوی پەیوەندیەکانمان سفر کەینەوە نەخێر پەیوەندی کۆمەڵاتی هێندە بەهێزە هێشتا لەم کۆمەڵگەیە ئێستاش خانەوادە هەیە هۆکارێکن بۆ چارەسەرکردنی کێشەکان پرسە قورسەکان لە ماڵەکانیانە یەکلا ئەکرێتەوە کە ئەمە یەکێکە لە کلتورە جوانەکانی کۆمەڵگەکە ئێمە دەمانەوێت ئەو هۆکارانی کە بەهۆی گۆڕانکاری سەردەمەوە بەهۆی ئەولەمەوە هاتۆتە ناو کۆمەڵگاکەوە بەربەستی لێ بگرین هەتاوەکو گرفتەکان کەمتر بێتەوە، چونکە هەر گرفتێک هاتە ناو کۆمەڵگاوە کاریگەری لەسەر گونجاندنەکە، گونجاندنی نێوان تاکەکان بێ، گونجاندنی نێوان هاوسەرەکان بێ، گونجاندنی نێوان پەیوەندی نێوان باوان و مناڵەکان بێ، بۆیە پرۆسەی هەر گرفتێکی کۆمەڵاتی کە دێتە ناوەوە دەرئەنجامەکە ئەوەیە ئاستی گونجاندن لە نێوان تاکەکانە کۆم زەقە بێتەوە. یەکێکی تر لەو شتانەی کە زۆر بەڕاستی گونجاندنەکە گرفتی تێکەوتووە ئەوەیە ئێمە هەریەک لە خانەوادەکان بەشێکیان لە لە کلتورێکی ترا ئەژین یانی ئێستا بەشێک لە خانەوادەکانمان ئەزیزانمان کەسوکارمان لە لە کلتورێکی بێگانەیا دەژین لەگەڵ کلتوری ئێمە دابڕانێکیان بۆ دروست بووە بۆیە کاتێک کە دێنەوە ناو هەرێمی کوردستان کاتێک کە دێنەوە ناو ئەم کلتورە دەبینی لەگەڵ خۆیانە کۆمەڵێک کلتوری باگراوەندی ئەوروپی لەگەڵ خۆیان دێنەوە هەندێ جار گرفتیان تیا دروست دەکات چونکە ئەو لە کۆمەڵگەیەکە بەرژەوەندی خوازیە تاکەکە تیا زاڵە و ئەم بەرژەوەندی خوازە زاڵبوونە ڕەنگدانەوەی هەیە لەسەر پەیوەندیەکانی ڕەنگدانەوەی هەیە لەسەر مامەڵەکردنی بۆی دەبینی زۆر جار ئەوانیش هۆکارێک دەبن بۆ ئەوەی ئاستی گونجاندنی خۆیان لەگەڵ ئەندامانی چواردەوری ژینگە کۆمەڵایەتیەکەش هەندێ جار شلۆقی تێبکەوێ هەندێ جار ئالنگاری تێبکەوێ. زۆر باشە مامۆستا بۆچی زۆر جار ئەو کەسانەی کە ناگونجێن لەگەڵ دەوروبەریاندا قسەیان لەگەڵ ئەکەن یاخود گفتوگۆیان لەگەڵ ئەکەی هەمیشە بەشێکیان خۆیان پێ ڕاستە و دیفاع لە خۆیان ئەکەن یانی کەسی بەرامبەر بە هەڵە دائەنێن بەشێکیان بەم شێوازە جۆرێک لوتبەرزیان تێدایە. بەڵێ ئەمە بۆچی بەو شێوازن و ڕێگە چارەیەک چییە کە بگەنەوەی کە قەناعەت بۆ بکەن تۆمە یەک کەس و دوانووسیان نییە کە ئەبینی کە لەگەڵ چەند کەسێکە تۆ. ناگونجێیت. دروستە. یەکێک لە زانانی کۆمەڵناسی دورکایم لەو بارەیەوە شتێکی زۆر جوانیە ئەڵێ ئەگەر بگەڕێین بەدوای هۆکارەکانی خۆکوشتنی تاک لە ناو کۆمەڵگایە پێش ئەوەی باسی ئەوە بکەین ئایا ئەم تاکە گرفتی دەروونی هەیە دەبێ ئەو ژینگە کۆمەڵاتی بۆ دروست بکەین بۆ فەراهەم بکەین تا بزانین ژیانکردنی ئەو کەسە چۆنە لە ژینگە کۆمەڵاتیەکە بکۆڵینەوە چونکە ژینگە کۆمەڵاتیەکە دەرئەنجامەکە خۆکوشتنە لە خۆکوشتنەوە بەدەست دێ بۆیە کاتێک دەبینی کەسێک ئاستی گونجاندنی باش نییە لەگەڵ پەیوەندیەکانیا باش نییە گرفت نییە سەرڕای ئەوەی کە دان بەوەدا نانێ پەیوەندیەکانی باش نییە هەموو چواردەورەکەی بە خەتابار ئەبینێ کە ئەوان هۆکارێک بوون بۆ ئەوەی پەیوەندیەکانی باش نەبێ بۆ ئەوەی هۆکارێک بێ هەندێ جار لە خودی پەیوەندیە کۆمەڵاتیە زۆر چڕەکانە ئەم ئەم ڕستەیە ڕاستیەکیشی تێدایە چونکە کاتێک دەبینێ لە پەیوەندیەکی خراپ نیە بۆی بیکا بە دەستکەوتی خۆی بە تایبەت لەم سەردەمەیە ئەوەندی کە فشارە خاتە سەری ئەڵێ ئەها من چەند باشم ئەو هەم دیسان جارێکی کە خراپ بوو لەگەڵ فڵان کەسیش خراپە لەگەڵ منیش خراپ بوو وای لێکەن بازنەی پەیوەندیەکەی بەرەو خراپتر ئەبا بۆیە زۆر جار دەبینی ئەو خێزانانی کە کەسێکیان هەیە کە مکورتێکی چۆن ئەڵێ پەیوەندی گۆشەگیریان هەیە ئەوەندە فشارەکانی تری دەوروبەرەکەی وا ئەکا فعلەن ئەو کەسە ببێتە هۆکارێک بۆی نەخۆشی دەروونی بێ گرفتی ئالوودەبووی دەروونی بێ بۆیە زۆر گرنگە ئێمە کاتێک کە باسی ئەوە دەکەین پەیوەندی کۆمەڵاتیەکانمان ڕێکخەین هەموومان بەرپرسیارین لەو بازنەیە یعنی پەیوەندیەکانمان باش بێ پەیوەندیەکانمان خراپ بێ تەنها یەک کەس بەرپرسیار نییە چونکە ئێمە هۆکارێک بووین بۆی نەگونجانەکەش بۆ ئەو کەسەش دروست بێ ئەم حاڵەتە بۆ ئەو کەسانی کە نەخۆشی دەروونیان هەیە زۆر قوڵترە بێتەوە چونکە هەموو کەسەکانی دەوروبەر وا ئەکەن ئەو ببێتە قوربانی کەم و کورتەکانی خۆیان بەو پڕەکەنەوە ئەمە لەو کاتانەیە کە کەسەکە خۆی لاواز بێ کەساتی لاواز بێ کە گرفتێکی دەروونی هەبێ بەڵام بەشێوە گشتیەکەی هەندێ جار هەیە کەسێکە لە ڕووی کۆمەڵاتیەوە باشە و پێگەشی هەیە دەبینی لە پەیوەندیەکانا گرفتی هەیە هۆکاری ئەوەی کە گرفتی هەیە ئەگەڕێتەوە بۆی کە هەم دیسان جارێکی تر خۆگونجاندنی لەگەڵ خۆی گرفتی هەیە یەکەم خاڵ خۆگونجاندنی لەگەڵ خۆی گرفتی هەیە خاڵی دووەم لە پەروەردەی خێزانیا گونجاندنەکە کەموکورتی تیا دروست کراوە خاڵی سێیەم ئەو ئەزموونانەی کە لە ژیانی ڕۆژانەیا ئەزموونی کردووە باکگراوندێکی خراپی هەبووە بۆیە پێش ئەوەی دەستپێکی پەیوەندیەکە بکا ئەو باکگراوندە خراپەی کاردانەوەی دەبێ لەسەر بونیادنانی پەیوەندیەکە بۆیە ئەو کەسانەش جارێکی تر پێویستیان بە پاڵپشتی کردن هەیە ئێمە دەزانین مناڵەکەمان ساڵێک دوو ساڵ لە قوتابخانە شکستی هێناوە بەڵام ئێمە نەبینە هۆکاری تۆ هەر شکست دەهێنی تۆ هەروای بە دیوە نەگەتیفەکەی بەردەوام سەرزەنشتی مناڵەکە بکەین لەبەرئەوەی لە قۆناغێکی خوێندنا سەرکەوتوو نەبووە دەی باشە ئێمە ئەگەر لە جیاتی ئەوە بیر لەوە بکەینەوە چەنێ بونیادی ئەو بنین کاتێ ئەو شکستی هێناوە من خەلەلێکم هەیە وەکو دایک و باوک ئەوە دەرئەنجامە ئەو تێی کەوتووە چۆن بتوانین بە هەر هەموومان بە پێکەوە بوونمان بۆیە پرۆسەی ژیانی کۆمەڵاتی ئاوا گرنگە بە پێکەوە بوونمان کەموکورتیەکانی یەکتر چاکەکەین بە مەرجێ هەریەک لە ئێمە بەرژەوەندی خودیەکە بەسەری دا زاڵ نەبێ. بە داخێکی زۆرەوە ئێستا لە هەرێمی کوردستان وای لێ هاتووە پەیوەندی نێوان دوو برا بەرژەوەندی خوازیە، پەیوەندی نێوان دوو خوشک بەرژەوەندی خوازیە. هێشتا نەگەیشتووتە قەزیەی میرات، هێشتا ئەوە ڕووی نەداوە، بەڵام بەرژەوەندیە خوازیەکە ئەوەندە زاڵە بەهۆی ویستەکانی عەولەمەوە، بەهۆی گۆڕانکاریە جیهانگیریەکەوە وای کردووە کە تاکەکان بیر لە بەرژەوەندیە تاکەکانی خۆیان بکەنەوە، بەرژەوەندیە گشتیەکە لەبەر چاو نەگرن. زۆر باشە ئەگەر دیق. مامۆستا ببورە ئەم خۆ گونجاندنە پەیوەندی لێ دروستە بێ بێگومان دروستە. چ کاتێک زەڕورە ئێمە نوقتە بخەینە سەر پیت و نوقتە سەری دێڕ بێنەوە سەری دێڕ ئەم پەیوەندیە کۆتایی پێ بێنین چ کاتێک گرنگە ئێمە هەر خۆ گونجاندن خۆ گونجاندن نەکەین و لە پەیوەندی لەگەڵ تاکێکی بەرامبەر جا ئەم تاکە هاوسەرە ئەم تاکە هاوڕێیەکە هاوپیشەیەک هەر کەسێکە لە چ کاتێکا زەڕورە تۆ پەیوەندیەکە کۆتایی پێ بێنی. بەتایبەت لەم دۆخەی ئێستادا کە پەیوەندیەکان بە شێوەیەکی دروست بنیات نانرێن چونکە بەرژەوەندی لە پشتەوەیە زۆر دەبێ ئاگاداری ئەوە بین پەیوەندیەکانمان چۆن فلتەرەکەین یەک نمونەمان بیر نەچێ یەکەم جار کە زەوی دروست بوو کە مرۆڤایەتی دروست بوو ئەوەی کە لەسەر زەوی بوون حەوت نەفەر بوون بەڵام ئەو کاتەی یەکەم جۆری کوشتن کە ڕوویدا لە نێوان دوو برا ڕوویدا کە ئەمە ئاماژەیەکە بۆی ئێمەی مرۆڤایەتی دەبێ ئاگاداری ئەوە بین سەرجەم ئەو پەیوەندیانەی کە هەمانە ئەگەری هەیە ژەهراوی بێ ئەگەری هەیە هۆکارێک بێ بۆ لەناوچوونمان تەنانەت ئەگەر خودی براکەشمان بێ ئەگەر خودی خوشکەکەشمان بێ دەبێ بە شێوەیەک فلتەری بکەین بە شێوەیەک پارێزگاری لێ بکەین کە پەیوەندیەکە بمێنێ پەیوەندیەکە ئاسایی بمێنێ بەڵام. بەرکەوتنەکان و کارلێکە کۆمەڵایەتیەکەمان تا ئاستێکی سنووردار کەمتر بکەینەوە کە ئەمە یەکێکە لەو هونەرانەی کە پێویست دەکات تاک بە تاکی ئەم کۆمەڵگەیە فێری بێ. بەداخەوە بەهۆی نەشارەزایی پەروەردەکردنمانەوە ئەوەندە پەیوەندیەکان ژەهراوین، کەسانی ژەهراوی ئەوەندە زۆرن ئەگەر کەسە باشەکەش هەبێ بەڵام دەسەجەمعێکە وا ئەخوازێ چونکە کەسێکی باش لەناو کۆمەڵگەیەکی ژەهراوی دەرکەوێ خواستەکە ئەوەیە کە لای ببرێت نابێت کەسەکە وەکو جیاوازتر بێ باشتر بێ لە تەواوی کۆمەڵگەکە بۆیە بۆ پارێزگاری کردن لەم دۆخە ینی قسێکی جوان هەیە لە زانایانی کۆمەڵناسی ئەڵێن مرۆڤ پێشەوەی لە دایک بێ کۆمەڵێک کللتور هەیە دابونەریت هەیە لە کۆمەڵگاکەیە ئەگەر ئەم تیا بژی و بژمرێ ئەم کللتورە هەرماوە بۆیە پێویستی بەوە هەیە خۆگونجاندن بکا لەناو کلتورەکەیا و گونجاندنی کۆمەڵاتیشی هەبێت لەناو گروپە کۆمەڵاتیەکان لەناو تەواوی کۆمەڵگا. بۆی ئەم پرسە بە شێوە گشتیەکەی فەراهەم بکەین دەبێ لە سەرەتای پەروەردەکردنمانەوە ئەم بابەتە بە مناڵەکانمان بڵێین. بۆ نمونە ئەگەر دەتەوێت بابەتێک ڕوویداوە پەیوەندی هاوڕێیەتیەکەت دروست دەکەی، پەیوەندی هاوڕێیەتی بە مانای ئەوە نیە هەموو شتە زارەکیەکان و عاتفیەکان و بەرکەوت و دەستکەوتەکانمان بۆ یەکتری باس بکەین، بەڵکو پەیوەندی هاوڕێیەتیمان ئەوەیە کە ئێمە بتوانین خواستە بەخشیندەییەکانمان بۆ یەکتر پڕ بکەینەوە بە دوولایەنی. نەک هەر تۆ بەخشەر بی و هیچ وەرنەگریتەوە چونکە زۆر جارەیە ئەو کەسانەی کە زۆر دەبەخشن وا ئەکەن خودی بەخشینەکە پەیوەندیەکانیان خراپ بکا چونکە هەر چاوەڕێی بەخشینی لێ ئەکرێ چاوەڕێی ئەوەی نەکردووە وەرگرتنەوەی هەبێ بۆ پەیوەندیەکە چونکە ئەبێ ئەوە فێری مناڵەکانمان کەین کاتێ لە پەیوەندیاین دەبێ بشبەخشی لە بەرامبەریشا وەرگریتەوە ئەگەر وەرنەگریتەوە گرفت دروست ئەبێ. یەعنی ئەم نەزەڕیە لە سەرەتاوە لە پەروەردەکردنمانە لە مناڵەکانمان دروستی کەین کاتێک کە مناڵەکە خۆی زانی هاوڕێکە پێی بەخشی و وەرناگرێت و تر خۆی فلتەرەکە تێئەگا لەو پەیوەندیانەی کە گرفتی تایە خۆی بەدوور بگرێ کۆتاییشی پێ نێنێ خۆی بەدوور بگرێ و بەرکەوتنەکە کارلێکە کۆمەڵاتیەکە سنووردار بکە بۆیە پرۆسەی گونجاندن، پرۆسەی گونجاندنی کۆمەڵاتی یەکێک لە background ە زۆر گرنگەکان پەروەردەی خێزانییە. هەتا بکرێ لە پەروەردەی خێزانیمانە هۆشیاری زیاتر بدەین بە دایک و باوکان لە ڕووی پەروەردەکردنەوە، دواجاریش قوتابخانە کە هۆکارێک بێ بۆ تەواوکردنی ئەو وەزیفە گرنگەی کە پێویست دەکا خێزان لەسەر شانێتی، دەبینین تاکێک دروست دەبێ لە ناو کۆمەڵگایا خۆی ئەپارێزێ لە پەیوەندیە ژەهراویەکان و کەسانێکیش کە خۆیان لە پەروەردەی خێزانیانە گرفتی هەبێ، دواجار لە ڕێگەی لاسایی کردنەوە لە کەسانی ژینگە باشەکەوە، لە کەسە باشەکانەوە فێری ئەوە ئەبێت کە گۆڕانکاری لە پەیوەندیەکەیا بکا، گۆڕانکاری لە کەموکورتیەکانی خۆیا بکا. زۆر باشە زۆر سپاس ئەکەین بەڕێز مامۆستا کوردە ئەحمەد توێژەری کۆمەڵایەتی یاخوا بەخێر بێی زۆر سپاس سپاس بۆ ئەم دەرفەتە. سەرچاوم.